ئێرە کەمپی پاکشارە لە سنووری هەولێر. ڕاویار محەمەد پاش سێ مانگ لە هاوسەرگیری، بەهۆی هێرشی سەر کەمپەکەوە خانووەکەی زیانی بەرکەوتووە. چانسی ڕاویار و دەیان خێزانی دیکە ئەوە بوو کە هەر لە سەرەتای جەنگەوە کەمپەکەیان جێهێشت، ئەگەرنا کارەساتی گەورە ڕووی دەدا. ڕاویار لە نێو کەمپەکەیدا پشیلەی هاوڕێیەکی دەبینێتەوە کە ناوی لوسییە، برسییە و بەدوای خواردندا دەگەڕا. ئەمە ماڵی منە و ئەویش شوێنی نووستنەکەم بووە و دیاریشە کە شوێنی ئاسکەریمان نییە ئاوا بێ نەتەنیا من تواو ئەم بنەماڵانە ئاواسە وەزعیان و هەموویان ئاوارە بوونەس و دانێک لە ناو چادرە دانێک لە ناو کانێکسە کەڕەوانە و ئاوا ئاوارە بووین و گشتیشی هیچ کام لە بنەماڵەکانی ئێرە چت نەبوون بێژی چەکداریش نەبوون ئەم پشیلەیشە هەر لێرە بوو و هەر بەلای بنەماڵەکان نییە نانوشتیان پێداوە ئیتر هەر دوای ئەم موشەکبارانیشە هەر نەچووە. پاش چۆڵکردنی کەمپەکە ئاژەڵەکان بێ سەرپەرشت ماونەتەوە، بەڵام ڕاویار ناوبەناو چاودێرییان دەکات. ئەم سەگە کە ناوی ڕێڵییە، وا دەردەکەوێت بریندارە. ڕاویار بەڵێن دەدات چارەسەری بکات. ئەگەرچی جەنگ جگە لە وێرانکاری هیچی دیکەی لێ سەوز نابێت، بەڵام لەگەڵ ئەوەشدا هەموو جەنگێک بەشی خۆی ڕێوشوێن و یاسای هەیە، یەکێک لە یاساکانی جەنگ ئەویش بە ئامانج نەگرتنی شوێنی مەدەنییە، بەڵام ئەوەی کە دەبینرێت لە هێرشە درۆنی و مووشەکییەکانی کۆماری ئیسلامی ئێراندا دەست لە هیچ شتێک نەپارێزراوە. بەهۆی هێرشە مووشەکی و درۆنەکانی ڕژێمی ئێرانەوە، کەمپی کۆمەڵەکان لە سوورداش و سێ گەورەترین کەمپی ماڵباتەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران لە شاری کۆیە چۆڵ کراون. خەڵکێکی زۆر ئاوارەی شار و ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان بوونە. سەدان کەس بەدوای خانوودا دەگەڕێن. لەبەر دۆخی ئەمنی، زۆربەی ئەو ماڵباتانە نایانەوێت لە پێش کامێرا دەرکەون و باس لە نەهامەتیەکانیان بکەن. ئامینە مەولود دوور لە ماڵباتەکەی، قسەمان لەسەر دۆخەکە بۆ دەکات. ئامینە خەڵکی پیرانشارە، ئەو لە سەردەمی حکوومەتی پێشووی شاوە تا ئێستا ئاوارەیە، ترسێکی گەورەی لە ناخدایە، نازانێت چارەنووسی کوردانی ڕۆژەڵات بە کوێ دەگا. خەڵک هەموو دەربەدەر بووە، مووشەکی لێداوین، درۆن لێداوین، خەڵک هەموو دەربەدەرە. تا بڵێی ناخۆشە، هەتا بڵێی وەعز ناخۆشە، لە ماڵە نەوەکانمی داوە، لە چوار ماڵ پێنج ماڵ لە ماڵەکی دان. وازیان زۆر خراپە هیچیان بۆ دەرنەچوو هیچن بۆ دەرنەچووە. لە سەرەتای جەنگەوە تا ئێستا 85 هێرشی درۆنی و مووشەکی کراوەتە سەر کەمپەکانی نیشتەجێبوونی ماڵباتی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان. بەهۆی ئەوەی پێشتر ئەو کەمپانە چۆڵ کرابوون زیانی گیانیان نەبوو، بەڵام زۆربەی ئەو ماڵانە ئاوارەن و ژیانێکی سەخت بەڕێ دەکەن. هونەر ئەحمەد، دەنگی ئەمریکا، کۆیە.